ئێمە سەبارەت بە کەمکردنەوەی نرخی کاڵا و شتومەکان لە بازارە و سەردەم خزمەت گوزارەکانی تر بە کرێی بخان و بەرەو شوێنە بازرگانەکان و کرێی هاتوچۆی هاوڵاتیان و ژیانی ئەوەی کە پەیوەندی بە ژیانی ڕۆژانەی خەڵکەوەیە لە ئاستی ئیدارەی گەرمیان لژنەیەکی باڵامان هەیە. من ئەندام لە لژنەکە وەکو قایمقامی قەزای کەلار پیاچوونەمان کردووە بە کەمکردنەوەی نرخی سەرجەم کاڵا و شتومەکان و خزمەت گوزارەکان. ئەوەش لەم ڕۆژانەی داهاتوە ئەلانیەکەین تەنها ماوەتەوە کۆنووسەکان ئیمزا ئەکرێت و لەسەر ئاستی لژنەی باڵاکە و دواتر ئەکەوێتە بواری جێبەجێکردنەوە. ئێمە وەکو قایمقام لەم سنوورە بەرپرسین لە جێبەجێکردنەکەی سەبارەت بەوەی ئەو نرخانە چۆنە. ئێستا ئێمە ناچینە ناوردەکاریەوە، بەڵام چەند ڕۆژی داهاتوو ئەتوانین بێن لە لایحەی ئەو نرخانەی کە پیاچوونەوەمان پێ کردووە بۆ کەمکردنەوەی نرخەکانی ڕای ئەگەینین بە ڕەسمی و قسەی لەسەرەکەین. بەڵام جێبەجێکردنەکەی ڕەنگە لە چەند ڕۆژی داهاتوە بکرێتە بواری جێبەجێکردنەوە.